من ژنێکم تەمەنم 32 ساڵە چوار مناڵم هەیە سێ کچ و کوڕێک من ژیانێکی ئاسایی ئەژیم ئەوەی کە وا ئەکا کە ناخۆشی و نائارامی لە خێزانەکەی منا دروست بکات تەداخل و ئەو تەداخلانەی کە ماڵە خەزورانم زۆر زۆر بە دەرەجەی یەک بەڕاستی من کەسێکم یعنی زۆر زۆر خزمەتیان ئەەکەم زۆر زۆر حەزم بە تێکەڵ بوونە لەگەڵ کەسەکانی دەور و بەرما لەگەڵ خزمەکانمە بە تایبەتی لەگەڵ ماڵی خەزورمە یەعنی بەردەوام بانگیان ئەکەم دەعوەتیان ئەکەم خزمەتیان ئەکەم بەڵام لە پاداشتی هەموو ئەوانە کاتێک کە ئەڕۆنەوانێ وەکو بۆم بێت بخەنە ناو خێزانەکەمەوە ناو ماڵەکەم و ئەڕۆن و بە ئاژاوە بەجێ ئەهێڵن یعنی مامۆستا تریفە جار نەبووە نێنە ناو ئەو ماڵی منە و کێشە و ئاژاوە دروست نەکەن و نەڕۆنەوە یعنی نزیکن لێتانەوە لە بێکۆ نزیکن بێکەوە ژین یا دوورن؟ بەیەکەوە ناژین بەڵام زۆر دووریش نین ئێمە پەیوەندێکی کۆمەڵایەتی ینی تونند و تۆڵمان هەیە من قەرەباڵخن ماڵی خەزورت بەڵێ بەڵێ زۆر قەرەباڵخن و زۆر تەداخلی ژیانم ئەکەن و ینی زۆر جار ئەوە هانی مێردەکەمیان ناوە گەیشتۆتە ڕادەی لێیان لێی یاوم عەزێتی یاوم بە هەفتە یەعنی قسەی لەگەڵ نەکردوم وا هانیان ناوە وا نێوانیانیان تێکگاوین یەعنی گەیشتۆتە حاڵەتی ئەوەی کە ئەوەنە قسەی ناخۆشیان پێوتوم ئەمنە هاتوون تەداخلی ئەم شتە و بۆ وایە ئەم چێشتە بۆ ئاوا لی ئەنی ئەمە ماڵک ئەم مناڵانە بۆ ئاوا پەروەردەیان ئەەکەی بۆ ئاوا بەخێویان ئەەکەی ئەمە ئەم کوڕ ئەم شتە بۆ بۆ کوڕیانی هەست ئەەکەن دائیمەن کوڕەکان چۆن ئەڵێی نەقسی هەیە دائیمەن من درێخیم کردووە لێی یعنی وەکو پێویست خزمەتیان ناکەم هانی مێردەکەم ئەیان حتا یعنی هاتوونەتە ژێر ئەوەی کە یعنی ئەوەنە لە مێشکیان وتووە ئەبێ ژنی دووەم بێنیت ئەمە بە کەڵک نە ئەمە مێردەکەت خۆی چۆنە مێردەکەت چێڵە وەڵاهی لێت ناشارمەوە کە ئەویش کاریگەری هەیە یعنی پیاو جارێ دوان سیان سەری سێم جار ئەگەر هەر زۆر لەسەر ژنەکەی بکاتەڵە تۆ پیاو نیت یعنی تۆ بە جۆرێک لە جۆرەکان ئەو قسە باوانەی کە لە ناو کۆمەڵگەی ئێمە ماڵی خەسووت بڵین خەسووت و دشەکانت وایە بەڵێ بە ڕاستەوخۆ لە بەرچوی خۆتا قسە ئەکەن یا دواتر کە ئەڕۆنەوە قسە ئەکەن ئایا ڕاستەخۆ لەگەڵ خۆتا قساکەن تا پیاوەکە جواب باتەوە مێردەکەت یان شتێ بڵێ؟ بەڵێ زۆر جار بە ڕاستەوخۆ قسەیان کردووە بەڵام وەکو نمایشێک لەبەر چاو مێردەکەمە ئەڵێن کە مەسەلەن ویستویەتی لێم تووڕە بێ وتیانە نا یعنی ها هێواشیان کردوەوە بە حساب یعنی قسەشیان کردووە دوای کە مێردەکە ویستویەتی تووڕە بێ یعنی چۆن ئەڵێی فیتنەیەکەیان ناوەتەوە یعنی کێشەکەیان دروست کردووە لە ناو ماڵەکەمە ئەنجا دوای ئەوە وتیانە دەقەی ناکە وازی لێ بێنە ها بە جۆرێک هینیان کردوەوە یعنی ئێمە ئەمانێ دەورێکی ئاشتی بگێڕین لە بینتانە باش ینی مێردەکەت بە قسەی ئەوانە کات ینی ئەوە سەر تووڕە بێ و قسە بکا و شتکا بەرامبەرت زۆر جار بن خۆم شتەکانی بۆ ڕوونەکەمەوە ئەڵم بە قوربان ئەم شتە ئاوا نییە بەخوا بەخوا من ئەمەم بەم شێوەیە نەکردووە بەم نیەتە ئەمەم نەوتووە بەڵام جاری واش هەیە یعنی ئەمنە پڕی ئەکەن کە لەوێوە یەتەوە بۆ ماڵەوە هیچ هیچ گوێ بۆ من ناگرێ یەکسرە تەقێتەوە پیامە یەکسەر لە مناڵم ئەیات یعنی ئێستا وای لێ هاتووە مناڵەکانیش هەستیان بەوە کردووە بەڕاستی زۆر جار لەسەر و هەموو ئەو ناخۆشیانەشەوە مامۆستا تریفە و تۆمە قەیناکە هەر لێ لێیان خۆش بووم هەر لێم چۆن ئەڵێیت لێبوردە بووم بەرامبەریان هەر بانم کردوونەتەوە بۆ ناو ماڵەکەی خۆم داوەتم کردوونەتەوە وتومە بەشکۆم یعنی من ئەمنە چاکەم بەرامبەریان ئەوانیش ئیتر یعنی شعور بیان گرێت یعنی تۆزێ ئەوانیش بێنەوە بە خۆیانە ئیتر ئەمنە تەداخلی ژیانی من نەکەن بەڵام هەر ئەو شتە دووبارە ئەبێتەوانێ یعنی تۆ خۆت بینت چۆنە لەگەڵ هاوسەرتا جارە با واز لە ماڵی خەسووت بێنین خۆت لەگەڵ هاوسەرتا بینتان چۆنە؟ ئێمە کێشەمان نییە سپاس ینی کەسێکی باشە بۆت کەسێکی تێگەیشتووە لەگەڵتان بەس ماڵی باوکی وازی لێ بێنن عیبی نییە باشە بەڵام کێشەکە ئەوەیە ئەمیش لە قسەی ئەوان دەرناچێ بە هیچ شێوەیەک.